کامەران لەو سەردەم پارتی ئیش پێ کرد چۆن معالجی پارتی بوو، چۆن خەڵکێک دەچوو ئاسایشی کوڕمان ڕۆی چووە سووریا، دەی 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 بیهیننەوە، یان خۆیان هەوڵیانەدا لەگەر کوڕەکەی قسەیان نەکرد، کوڕم یان برام یان باوکی چی بوو، ژنی بوو، ئیتر ئەوە هەروەها دەیانوت وەرەوە ئێمە گرنتیمان وەرگرتێ لە ئاسایشی، هیچ کێشەت نابی، بەڵام وەرەوە بە عەقڵی وەرەوە و دانیشە و واز لەو شتانە بینە و ئەمانە. کە ئەم کەسیان دەهیناوە پارتی دەیدا مامۆستا کامەران چاوشین. مامۆستا کامەران چاوشین معالج بوو، یعنی غەسل دەماغی ئەکرد، کاکە جیهاد درۆیە، حەقیقەتی نییە، ئەمانە خوێن ڕێژن، ئەمانە وەلی ئەمرن، وەلی ئەمر نینە و جیهاد بەو شێوەیەی نابی. تر بە ئایەت و بە حەدیس وەی لەو کەسەی ئەکرد بۆ ئەوەی ترسی ئەوەی نەمینێ جارێکی تر بیر لەوەی بکاتەوە فکرەی جیهاد و ئەمانە، نەک هەم نێتە کوردستان و هەم دایک و باوکەش ئیسراحەت بکا و خەڵکەش ئیسراحەت بکا و لێی تەئمین بن. مامۆستا کامەران چاوشین معالج بوو لە ئاسایشی پارتی ماوەیەکی زۆر. ئەم خەڵکە ئەهاتەوە و عەقیدەی جیهادی لە مێشکی کاڵە کردەوە و لەلایان دائەنا، دەرسی پێ ئەگۆت، یەعنی واجبیان ئەکرد. ئەو خەڵکە کە هاتەوە بە واجبی دەبا چوبایە لای مامۆستا کامەران چاوشین تەوقیعی و ئەوە دابنیشی ڕۆژانە دەرس بخینی تا مامۆستا کامەران okay ئەدا، دەیوت بەڵێ ئەمە تەواو قەناعەتی کرد یان نەک یان مایتی درێژی ئەکردەوە. بەم شێوەیە خەڵکەکەیان تێگەیان کە جیهان جیهاد درۆیە و حیزبانە درۆیە و ئەمانە خوێنە ڕێژن، دین ئەوها نییە و هەروەها. ئەو جاسوسیە بۆ کێ ئەکەی؟ ئەو کەسەی کە تۆ جاسوسی بۆ کەی لە ڕۆژی قیامەت هیچی دەسەڵاتە؟ ئەو جاسوسیە بۆ کێ ئەکەی؟ ئەگەر بە حسابی خۆت دەڵێی خۆ ئەخڵەتێنم و موسڵمانان ئەخڵەتێنم، وەڵایی بابزانی خۆت ئەخڵەتانوە. ئەو جاسوسیە بۆ کێ ئەکەی؟ ئەی قوڕ بەسەر تۆ لە خوا ناترسی ڕۆژی قیامەت چیتە بەردەمی؟ ئەو جاسوسیە بۆ کێ ئەکەی؟ کابرا کافرە، مولحیدە، بێ دینە، بێتە ناو ڕیزی موسڵمانان تەجەسوس ئەکا. ئەو جاسوسیە بۆ کێ ئەکەی؟ ئەو نیفاقە لەبەر چیە؟ لەبەر ئەیەوێ بیانناسێ بزانێ کێ کێیە و کێ کێ نیە. تۆ بە حسابی خۆت دەڵێی خوا ئەخڵەتێنم و موسڵمانان ئەخڵەتێنم، وەڵایی بابزانی خۆت ئەخڵەتانوە، وەڵایی بابزانی خۆت ئەخڵەتانوە. یخادعون اللە والذین آمنوا وما یخدعون الا انفسهم. ئەو جاسوسیە بۆ کێ؟ بڕۆ نەسیحەتی هەر کەسێک بکە کە ئەیەوێ ئاوها بکا لە ڕیزی موسڵمانان خەڵک بە گرتن با و جاسوسیان لەسەرا بکا، بەس ئەوە ناڵێم سەیرێکی خوا بکە هیچی تر، هەر ئەوەنەت پێ ئەڵێم سەیرێکی خوا بکە و هیچی تر. زۆرێک لە داعی و بانگخوازەکانان ئەمڕۆ بەغیرەتن، بەهەیبەتن، وەفاتیشیان کردووە ئەنجا تازە خەڵک پێیان ئەحەپێ. تا خۆیان لە ژیانا بوون کەس نەیەوێرا سەیری دەموچاویشیان کە بچێ لە بەرامبەریان دابنیشێ. ئێستا وەفاتی فەرمووە ئەنجا پێی ئەحەپن. بوختانی بۆ ئەکەن، قسەی پێ ئەڵێن. یەکی وانسا کامەران. بە ڕەحمەت بێ خوا بە شەهید قبوڵی کە. تا لە دنیایا بوو ئەوانەی ئەمڕۆ پێیەوەڕن نەیانەوێرا سەیریشی کەن، بە تەلەبەکانیان ئەوت نەچی نزیکی نەکەوی، چونکە ئەیانزانی ئەوەنەی قورئان و حەدیث پێیە ئەو تەلەبەی ڕاست کاتەوە. تا لە ژیانا بوو ئاوا بوون بەرامبەری. ئێستا وەفاتی کردووە ئەنجا دەمیان کردۆتەوە پێیەوەڕن. وەڵاهی ئەوانە ناوێرن بەلای گۆڕەکەشیا بڕۆن. ئەوەنە بێغیرەت و ترسنۆکن. ئەگەر دیقەتیشیان بەی نابینی کەسیان بە هەموو تەمەنیان توانیبێتیان دوو گەنج وا لێکەن غیرەت پەیاکەن. دوو گەنجی بە غیرەت نابینی لەناو مزگەوتەکانیانە ئەگەر مزگەوتەکانیان پڕیش بێ لە ڕیش درێژ و شەڕواڵ کورت. هەمووی بێغیرەتە و غیرەتی لێدا ماڵراوە. ئینجا دانیشتوون بە پیاوێکی ئاوها ئەوەڕن پێڵێن جاهیل. باشە جاهیلە بۆ فێرتان نەکرد؟ بۆ هێشتان بە جاهیلی بڕوا؟ ها؟ بۆ هێشتان بە جاهیلی بڕوا؟ بۆ لەسەر شانتان نەبوو ئیقامە حجەی کەن فێری کەن؟ بۆ نەچوون؟ نەیانەوێرا بچنە بەرامبەری. پێڵێن توندڕەو. وەرە یەک قسەیم بۆ بێنە پێچەوانەی قورئان و حەدیث بووبێ با پێی بڵێم توندڕەو. با لەو قسەیان پێی بڵێم توندڕەو. ئەو بە قورئان و حەدیث قسەیە کرد. بە قورئان و حەدیث قسەیە کرد یانی. زەکات خۆر و جاهیل و بێغیرەتی وا هەیە کە ئەمڕۆ خەڵکیش زۆر گوێی لێگرێ وازانێ موحیدە. حەیف وای پێوتووە خودی توندڕەوە گوێی لێ مەگرە، بە خەڵکی وا وتووە و وتوشێتی نەزان بووە، وتوێتی عاقیبەت شەڕیش بووە. تخوایەکی ئاخر شتی سجن کردن و نەخۆش کەوتنی بێ و مردنی بێ بۆ نەخۆشی، ئەمە عاقیبەت شەڕیە لەسەر دین. بگیرێ. عەزێت بدرێ، تووشی نەخۆشی دەروونی بکرێ تا وەفاتەکا. ئەمە عاقیبەت شەڕیە لەسەر دین وای لێکرابێ.